پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لە حەدیثەکەی جابری کوڕی عەبدوڵڵای ئەنساریە ئەفەرمێ پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمووی اعطیت خمسا لم یعطهن احد من الانبیاء قبلی، پێنج شتم پێ دراوە هیچ پێغەمبەرێکی تر پێشی من پێی نەدراوە، نصرت بالرعب مسیرە شهر، تا یەک مانگە ڕێ خوای تەعالا زاتێکی داوە بە پێغەمبەر و بە موسڵمانان دوژمنان لێ ئەترسن، دوژمنان مانگە ڕێیە ناوی پێغەمبەر و سوپای ئیسلام ببیسن ئەوان زنۆقیان ئەچێ و ئەژنۆیان ئەشکێ. و دیاریشە بەخوا ئەمڕۆ موسڵمان لە شوێنێکا سەرکەوێ سبحان اللە لە بە قەدەر مانگە ڕێیەک لەم لاوە ئەوەکان تر چۆکیان شکاوە. خۆ دیارە ئێمە بە چاوی خۆمان ڕۆژانە ئەمە ئەبینین لە هەر شوێنێکا موسڵمان سەرکەوێ بێدینەکان مانگە ڕێ دوای ئەوە هەر ئەژنۆیان شکاوە و ئەلەرزن. وجعلت لی الارض مسجدا وطهورا زەویم بۆ کراوەتە مزگەوت، ئوممەتەکان تر شوێنێ تایبەتیان هەبووە لەناو پەرستگایەکا عیبادەتیان کردووە بەس ئوممەتی محمد هەموو سەر زەوی پەرستگایە بۆیان و زەویش کراوەتە طهور لە جیاتی دەست نوێژ لە جیاتی لەشگرانی ئەتوانێ ئینسان خۆڵی سەر زەوی یان ئەوەی ها لەسەر زەوێ بەکاری بێنێ بۆ ئەو شتانە. وأیما رجل من امتی ادرکته الصلاة فلیصلی لە هەر شوێنێکا کاتی نوێژ هات نوێژی خۆت بکە دەست نوێژت هەبوو ئاوت هەبوو دەست نوێژ بگرە نەبوو بە خۆڵ تەیەموم بکە. وأحلت لی الغنائم ئوممەتەکانی تر دەستکەوتی جەنگیان لێ حەرام کراوە بەس بۆ ئوممەتی ئێمە حەڵاڵ کراوە. وکان النبی یبعث الی قومه خاصە وبعثت الی الناس کافە ئوممەتەکانی تر، ئوممەتەکانی پێشی ئیسلام هەر هەر پێغەمبەرێکیان بۆ بنێررایە بۆ یەک ئوممەت ئەنێررا بەس پێغەمبەری ئێمە بۆ هەموو عالەمە بۆ هەموو جیهانە بۆ قەومێکی تایبەتی نییە بڵێی بۆ عەرەبە و بۆ کوردە و یان بۆ خەڵکی جەزیرە بە تەنیایە و بعثت الی الناس کافە پێغەمبەر پێغەمبەری هەموو دنیایە هەتا قیامەت. وأعطیت الشفاعە یەکێکی تر لە شتە تایبەتەکانی پێغەمبەر صلی اللە علیە وسلم شەفاعەتە کە لە ڕۆژی قیامەتە شەفاعەتی گەورە پێغەمبەر ئەیکا بۆ ئەوەی قیامەت دەسی پێ بکا محاسبە دەسی پێ بکا. ئەمە ئیمامی بوخاری ئەیگێڕێتەوە ژمارە 438، ئیمامی موسلمیش ژمارە 521.